پەرلەمانتاری یەکێتی لە پەرلەمانی عێراق ڕەتیەکاتەوە پارتی و یەکێتی گەشتنە ڕێکەوتنی کۆتایی لەبارەی پۆستی سەرۆککۆمارەوە، بەڵام دەڵێت گفتوگۆی هەردوو لایەن بەردەوامە تا بە یەک کاندیدیا بەش کورد بچێتە بەغا. کەریم شکوور ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی یەکێتی ڕایگەیاندووە بۆ هێمەی کورد باشە ڕێبکەوین لەسەری یەک کاندیدیا و بەش بۆ پۆستی سەرۆککۆمار و بابەتەکانی دیکەش، چونکە ئێمە ناکۆچیمان لەگەڵ پارتی لەسەر شتی تریش هەیە کە دەبێت لەسەر هەموو ئەمانە ڕێبکەوین. بۆیە باشرە بۆ هێمە و پارتی با یەک کاندید بڕۆینە پەرلەمانی عێراق، ناک با دوو کاندید کە ڕەنگە ئەنجامێکی باشی نەبێ. کاریگەری لە سەر کۆی پەیوەندیەکانی پارتی و یەکێتی بکە. ئاماژەی بەوە کرد لە ئێستادا گفتوگۆی نێوان پارتی و یەکێتی هەیە بۆ ئەوەی بە یەک کاندید بچنە پەرلەمانی عێراقەوە، بەڵام تا ئێستا نەگەیشتوونەتە قۆناغی کۆتایی و یەک لانەکراونەتەوە. پەرلەمانتارەکەی یەکێتی باس لەوە کە پارتی و هاوپەیمانی سیادە ناچنە دەرەوەی حکوومەت، چونکە بۆیان ئاسان نیە لە دەرەوەی حکوومەت بن. بۆیە دەیانەوێت با جێبەجێکردنی مەرجەکانیان بەشداری حکوومەت بکەن. سەبارەت بانگاوەکانی پێکهێنانی حکوومەتیش کەریم شکوور دەڵێت لە دوای تەواوبوونی چلەی ئیمام حوسێن کۆبوونەوە و گفتوگۆکان دەست پێکەن کە هەمووی بە ئاراستەی پێکهێنانی حکوومەتە بێ. بۆیە پێم وایە ماوەیەکی دیاریکراو دەتوانرێت حکوومەت پێک بێنرێت و پارتی و سیادەش تێیدا بەشدار بن. لەبارەی فشارەکانی ئێران لەسەر پارتی و یەکێتی بۆ ڕێکەوتنیان لەسەر پۆستی سەرۆککۆمار و لابردنی لەمپەڕەکانی بەردەم پێکهێنانی حکوومەت، پەرلەمانتارەکەی یەکێتی کە لێدوانەکەی بۆ سایتی شارپرێس داوە باسی کردووە ئێرانیەکان و ئەمریکا و کۆمەڵگای نێودەوڵەتی بەلایەنە و گرنگە حکوومەتی عێراق زوو پێک بێنرێت، چونکە ژیان لە عێراق وەساوە و بوچە نیە و دۆخی خەڵکیش خراپ. لاچەند ڕۆژی ڕابردوودا ژمارەیەک لە بەرپرسانی پارتی باسیان لەوە کرد. پارتی و یەکێتی لەسەر پۆستی سەرۆککۆمار گەیشتوونەتە ڕێکەوتن و بە یەک کاندیدیا و بەشیش دەچنە پەرلەمانی عێراق کە بەوتەی خۆیان ڕێکەوتنەکە بە جۆرێکە هەردوو لایەن کاندیدەکانیان ئەگۆڕن وا کاندیدی نوێ و هاوبەش دادەنێن کە هەم مەسعود بارسانی و هەم بافڵ تالەبانی سەرۆکی حیزبەکانیان پشتگیریان لێیەکەن.